ئەنجامدانی کەمپینێکە بۆ پارێزگاری لە ئاژەڵەکە ئاژەڵە کێوییەکان کە هەمیشە ئێمە لە سەرەتای پڕۆگرامەکەشا لەگەڵ هاوکارم سەحەر گفتوگۆمان لەسەر ئەم بابەتە کرد و ئەو ئاژەڵە کێویانە کە پێویستیان بەوەیە کە بەشێکن لە ژینگەی ئێمە پارێزگاریان لێ بکەین و ئەم پارێزگاری کردنە لەلایەن پۆلیسی دارستانەوە لەوانەیە بەتایبەتی نەتوانن هەموو بە شێوەیەکی باش کۆنتڕۆڵ بکەن ئەرکی ئێمەشە وەکو هاوڵاتیان کە بتوانین پارێزگاریان لێ بکەین دوور و نزیک لە ماوەی ڕابردوودا و هەتا ئێستاش هەندێ دیاردەی نەخوازراو لە میدیاکان یاخو لە تۆڕە کۆمەڵایەتییەکانا بڵاوکرێتەوە کە لەو ئاژەڵانەی کە تۆزێ دەگمەنیشن لە ناوچەکانی ئێمەیا بەرەو لەناوچوون ئەڕۆن کە ئەمە ببووە دیاردەیەک لەوانەیە ببێتە هۆی کە کەمکردنەوەی ئەو ئاژەڵانە لە ناوچەکانی ئێمەیا بۆیە لە ئێستایا ئەم کەمپینە لە نێوان دوو ڕێکخراوە یاخود چەند ڕێکخراوێکی تردا بە هەماهەنگی ئەنجام ئەدرێ بۆ ئەوەی کە ئەمە زەنگێک بێت یاخود هەوڵێک بێت بۆ ئەوەی کە جارێکی تر ئەم بابەتە بنبڕ کرێت بۆیە ئێمەش گفتوگۆ لەسەر ئەم کەمپینە ئەکەین کە کەمپینەکە بۆ ئەوەی نەمرن لە تینووە، ئەمە ناونیشانی کەمپینەکەیە، بە میوانداری زۆر بەڕێز کاک هاوڕێ دڵشاد وەکو بەڕێوبەری ڕێکخراوی نالی و بەڕێز کاک ئاسۆ محەمەد وەکو بەڕێوبەری ڕێکخراوی پەنای کار کە هەردوو بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانن. زۆر زۆر بەخێر بێن، بەیانیتان باش. زۆر زۆر بەخێر بێن. کاک هاوڕێ با سەرەتا لە دەستپێکی کەمپینەکەوە بکەین، بیرۆکەی کەمپینەکەوە بکەین کە ئەزانین ئەوە کێشەیەکی گرفتە لە کۆنەوە یانی مای ڕابردووە بینیومانە. ئێوە چۆن هەستتان کرد وەکو ڕێکخراوەکەی خۆتان و بە هەماهەنگی لەگەڵ ڕێکخراوەکانی کە کەمپینێکی لەم شێوەیە ڕابگەیەنن؟ سوپاس بۆ میوانداریتان. لە ڕوانگەی هەستی بەرپرسیارانەوە و ئەرکی ڕێکخراوەیی و کۆمەڵی مەدەنیش چەند فاکتەرێک هەیە تیایا، ئەویش بریتییە لەوەی کە پاراستنی گیانی ئاژەڵێک لەگەڵ پاراستنی گیانی مرۆڤێک لە دیدی مرۆڤایەتیدا هەمان هاوکێشەن پێکەوەن. چونکە گەر ئاژەڵمان نەمێنێت دواجار ئێمە وڵاتەکەشمان ئەبێ بە بیابانێک کە بەشێک لە سروشتەکەی لە دەست ئەین. بۆ خۆی ئەمە سامانێکی گەورەی نەتەوەیی ئێمەیە کە پێویستە کە ئێمە پارێزگاری لێ بکەین. ئێستە بارێکی ناهەموار هەیە، ڕووداوێکی سروشتی هەیە کە بریتییە لە وشکەساڵی، بۆ خۆتان ئاگادارن و وشکەساڵێکە ئەوەندە زیایی کردووە ڕەنگە تەئسیری لە سەرچاوەکانی ئاوی بەکارهێنانی ئاو بۆ مرۆڤایەتی خۆشمان کردبێت، بۆ دانیشتوانی شارەکان و بگرە بۆ دێهاتەکان ئەمانە کردبێت. بۆیە ئەمە سەرەتا ئێستا بە چڕ و پڕی ئەو ناوچانەی گرتۆتەوە کە گەرمەسێرن و ئەمە کاریگەری بەرچاوی دروست کردووە لەسەر ژیانی ئەو ئاژەڵە کێویانە لەگەڵ باڵندە کێویەکانا لەوێ. ئێمە تا ئەم چەند هەفتەی پێشوو هەوڵەکانی تاکەکەس هەبوون یان هەوڵی گروپە بچووکەکان هەبوون لەسەر ئەم بابەتە چونکە زۆر پێویست بوو ڕووداوی هەبوو یانی ڕێژەی قوربانی ئەم ئاژەڵانە زۆر بوو بۆیە ئێمە وەکو هەستێکی بەرپرسیارانە، ئەرکی ڕێکخراوەیی، ئەرکی مرۆڤدۆستانە، ئەرکی ئاژەڵدۆستانە، ئەرکی نیشتیمانی، ئەرکی پاراستنی نیشتیمانی بەم فاکتەرانە ئێمە هەستاین کەمپەینێکمان ڕاگەیانووە، ئەمڕۆ یەکەم ڕۆژی کەمپەینەکەمانە، کەمپەینەکە بە ناوی ئەوەیە بۆ ئەوەی نەمرن لە تونیەتیدا، بۆ ئەوەی کە ئێمە بتوانین بە ڕێژەیەکی بەرفراوان زیاتر لە 50 نوقتەی ئاوی خواردنەوە دابین بکەین وەکو سەرچاوە لەو ناوچانەی کە ناوچەی گەرمەسێرن و کێشەکە زۆر بەربڵاوە تیایا و ڕێژەیەکی زۆری سامانی ئاژەڵی کێوی و باڵندەی کێویمان هەیە کە ئەمانە بەشێکی زۆریان دەگمەنن و پارەیەکی زۆری بۆ خەرج کراوە و زائیدەن تێچوویەکی زۆریش تێ هەبووە تا هێنراوەتە ئێرە و لەسەر سامانی گشتی ئەم نەتەوەیە کراوە و زایدەن ئێمە خەم خەرجیانە پێشتریش بە دابین کردنی پۆلیسی دارستان ئەو هەموو کارمەندە دابین کراوە بۆ پاراستنی ئەم ئەم ژینگەیە و پاراستنی ئەو ئاژەڵانە بەڵام ئێستا بە ڕووداوی سروشتی ئەگەر زۆر بە ئاگا نەبین و زۆر خێرا تەعامول نەکەین لەگەڵیا، مامەڵەیەکی دروست نەکەین لەگەڵیا بەڕاستی سامانێکی گەورەی ئەم نەتەوەیە لەدەست ئەیەین کە گرنگی بەرچاوی هەیە، ڕەنگە بۆ نموونە هەر یەکێکمان ئەم هەستی بەرپرسیاریانە بەڕاستی بکەوێتە سەر شانی. زۆر باش جا ئێستا با بێینە لای کاک ئاسۆ بەڕێزیان باسێکی ئەوەمان بۆ بکەن کام یەک لە کەسەکان بەیەکەوە دەستیان داوە بە دەستی یەکەوە بەوەی کە ئەم کەمپینە ساز بکەن؟ بەڵێ خۆی ئەمە ئەرکی هەموو تاکێکی ئەم کۆمەڵگەیە. کە بتوانین بەیەکەوە پارێزگاری لە سروشتی ئەم وڵاتە بکەین. کوردستان بە گشتی هەموومان ئاگادارین سروشتێکی جوانی هەیە، بەڵام لە ساڵانی ڕابردوو ئەمساڵ زۆر بە ئەو دیاردە دیاردەی وشکەساڵی دروست بووە و هەموومان ئاگامان لەوەیە باڵندە و ئاژەڵە کێویەکانیش سروشتێکی نەتەوەیی ئەم وڵاتەن. مرۆڤەکان و ئاژەڵە کێویەکان تەواوکەری یەکترین لە سروشتا. ئەگەر بەشێکیان لە ناوچێ بەشەکەی تریشیان بەڕاستی کارەساتی بەسەرایە. بۆ ئەوە ئەرکی هەموو لایەن و کەس و ڕێکخراوەکانە دەست لەناو دەست کارێکی وا بکەین کە ئەمساڵ لەم قەیرانی وشکەساڵە دەرچین و ئەو ئاژەڵ و باڵندە و کێویانە بپارێزین کە زۆربەیان زۆر دەگمەنە بە زۆر بە دەگمەنە و لە وڵاتی خۆمانا ماونەتەوە. ساڵانی پێشوو بە هۆی ڕاوکردن و بە هۆی چەنەها شتی ترۆ کەمی کردووە. ئەمساڵ وشکەساڵی هەڕەشەیەکی گەورەیە بۆ سەر ژیان و حەیاتی ئەو ئاژەڵە کێویانە. خۆی لە خۆیا ئەم کەمپینە دە ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنییە هەستاوین بەم کارە بۆ ڕزگارکردنی بەشێک لەوانەی ئەوەنەی لە توانامان ئابن. هەمووتان ئەم ڕێکخراوانە لە بواری ژینگەیا کارەکەن؟ نە ئەم ڕێکخراوانە دوو ڕێکخراومان لە بواری ژینگە کارەکەین ئەم کێشە کە جەنابت دەفەرمووی لە زۆر بواری ترا ئێستا ڕێکخراوی ئێمە سەر بۆ ئیشێکی موعەیەن دامەزراوە بەڵام بەهۆی ئەم هەموو کارەساتەی کە یەت بەسەر وڵاتەکانمانە قەیران لە دوای قەیران ناتوانی دانیشی سەیر بکەی بە دەست بۆ سێکتەرەکانی تریش بێت و لە سێکتەرەکانی تریشا خزمەت بکەیت و کۆمەڵێ سەبەبی تریشمان هەیە بۆ لەناوچوونی ژینگە و پیسبوونی ژینگە، کارگەکان، ئەو کارگانەی کە ژینگە پیسەکەن. حەق وایە شتێکی وا بکەین کە ئەم کارگانە بێنە پێش و ئەوەنەی کە ژینگە پیسەکەن هیچ نەبێت تۆزێکیش دەستیان هەبێت لە پاراستنی ژینگە و بوژانەوەی ژینگە بەتایبەت لە ئەمساڵا کە قەیرانێکی ئاوا هەیە. زۆر باشە بەردەوام ئەبین لە گفتوگۆکانمان هاوکارانم گرتەیەکی ڤیدۆیان بۆ ئامادە کردوین با ئێمە و بینەرانیش بیبینین فەرموون. دەستان خۆش بێت وەکو گرتەیەکی ڤیدۆیی بۆ کەمپینەکەی خۆتان با باسێکی ئەوە بکەین کاک هاوڕێ تا چەند ئێوە هەوڵتان ناوە کە کەمپینێکی ئاوا ڕابگەێنن بەڵام ئەم کەمپینەش پێویستی بە پێداویستیە باسی ئەوەت کرد چەند نوختەیەکمان دابین کردووە بۆی کە ئاو دابین بکەین لەگەڵ ئەوەشا پێویستی بە ئوتومبێلی گواستنەوەیە پێویستی بە کەلوپەلە بۆ دانانی ئەو ئاوە کێ هاوکارتانە لەمانە؟ با لەوە دەست پێ بکەین پەیامێک هەیە هەر ئەوەش هۆکارێکی خێرا بوو بۆ ڕاگەیاندنی کەمپینەکە. ئەگەر ئێمە تونیمان بێ، ئەگەر کەسێک تونی بێت ئەتوانێت چەنێک خۆی ڕاگرێت بۆی لە گەرمایا ئاو ئاو نەبێت و بیخواتەوە. ئەمە ئەو زەنگەیە کە تۆ پێویستەکا هەموو تاکێک لای خۆی ئێستا بیری لێ بکاتەوە. ئەمە وا ئەکات ئێمە بگەینە ئەوەی کە بیر لە هەماهەنگی گشتی بکەینەوە. کەمپەین ئەبێ بە هەماهەنگی گشتی. توانای ئەم ڕێکخراوانەی ئێمە توانای زۆر زۆر کەمترە لەوەی کە بتوانین بەشێکیش لە پڕۆژەکە جێبەجێ بکەین. واتە تواناکەی ئێمە توانایەکی زۆر کەمە، بۆیە هەستاین بیرمان لەمە کردەوە کە بیکەین بە کەمپەین. کەمپەینیش کێ یارمەتی ئەیات؟ پێویستەکە کۆمەڵگە، لایەنە پەیوەندیدارەکان، خاوەن کارەکان، خاوەنی با بڵێین کۆمپانیاکان، وزایدەن ئەوانەی کە بازرگانن، وزایدەن هەموو هاوڵاتیان، هەرکەس بەپێی توانای خۆی ئێمە لە ڕاگەیاندنی کەمپەینەکەشا باسی ئەوەمان کردووە هەر کەسێک هەر یارمەتییەکمان با لە بچووکترین بۆ گەورەترین ئێمە پێویستمان پێیەتی چونکە ئێمە پرۆسەیەکمان هەیە پرۆسەیەکی قورسە بۆ نمونە ئەو ئاژەڵانەی کە ئێستا بێ ئاون بەهۆی ترس لە دانیشتووان ناتوانن نزیک ببنەوە لە سەرچاوەکانی ئاوی با بڵێین گوندەکانەوە. بۆیە ئەمان لە ناوچە دوورە دەستەکانیشن. ئێستا ئەگەر باسی ئەوە بکەین ئێمە ئەگەر سەرچاوەیەکی ئاو دابین بکەین پێویستمان بە ئەرکێکی زۆرە بۆی کە ئەگەر تەنکییەک بەرینە سەر زۆر باشە شاخێک. ئەگەر لەگەڵ گفتوگۆکانمانە کاک هاوڕێ ئێمە یەکێک لە هاوڵاتیەکان لە ماڵەکەی خۆیەوە بە دەبە ئاوی بردووە لە یەکێ لە ناوچەکانە یەکێ لەو ئامێرانەی دابین کردووە هەم ڕێژە ئاوەکە بە زیایە نەڕوات هەم بتوانێ ئاوەکە لە چەند شوێنێکا بوەستێ بۆی کە. ئاژەڵە کێوییەکان سوودی لێ بینن بە هیوای ئەوەی کە هەموومان ئەم هەستەمان هەبێ یانی ئەمەش بەرپرسیارێتییەکە بەرامبەر ژینگەکە کە هەمانە. فەرموو. بەڵێ بە تەئکید دەستخۆشی بۆ هەموو ئەوانەی کە هەوڵەکانیان چڕ کردۆتەوە لەسەر ئەساسی تاکیش بێت بۆ ئەوەی کە سەرچاوەیەکی ئاو دابین بکەن. بەشێکی تر لەو پڕۆژەی کە ئێمە هەمانە بەڕاستی پاراستنی پاوانەکانە، چونکە پاراستنی پاوانەکان ئێمە کاتێک ئەڵێین پاراستنی گیانی ئاژەڵ بە تەنها بریتی نییە لە دابینکردنی سەرچاوەی ئاوی خواردنەوە، بەڵام ئێستە یەکەمین کێشەمان سەرچاوەی ئاوی خواردنەوەیە، بەڵام هەر لە ناو step ێکمان هەیە لە ناو پڕۆژەکە ئەویش بریتییە لە پاراستنی پاوانەکان، چونکە کەوتنەوەی ئاگر پێویستمان بە ئاگربڕ هەیە، کەوتنەوەی ئاگر بەشێکە لە لەناوبردنی ئەو ئاژەڵانەی کە ئێمە هەمانە لە ناوچەکانە، ئاژەڵە کە کێویەکان. بەداخەوە لە ئێستاشا زۆر ڕوو ئەدات بەڵێ ئەمە. ئێستا حالیەن وەرزی ئەوەیە، ئەمە بەشێکێتی، بەشێکی تری چارەسەرە لە ناو پڕۆژەکەیا. واتە ئێمە سێ step مان داناوە، step ێک کە خودی کێشەکەیە، ئەمڕۆ کێشەیەک هەیە کێشەی نەمانی سەرچاوەی ئاوی خواردنەوەیە، دوایی کێشەیەک هەیە کێشەی کەوتنەوەی ئاگرە لەو ناوچانە و زائیدەن ئینجا خۆراکیشیانە. بۆ ئەم پڕۆژەیە ئەمانەوێ بەردەوام بێ، پڕۆژەیەکە قورسە بەڕاستی ئەرکێکی زۆر ئەکاخاتە سەر ئێمە ئەگەر هاوکاری نەکرێین بەڕاستی من لێرەوە ڕایەگەیەنم ڕەنگە بۆ نمونە ئێمە ئیشەکە وەکو پێویست پێمان نەکرێ بەڵام پێویستمان بە هاوکاری هەیە چونکە بۆ خۆی ئەگەر بۆ نمونە ئێمە بچین یەک نوقتەی ئاوی خواردنەوە دابنێین ئاسانە ڕەنگە بە ئێمە بکرێ بەڵام کە ئەبێت بە سەرتاسەری لەو ناوچانەیا یانی بۆ سەدان کیلۆمەتر تۆ سەرچاوەی ئاوی خواردن دابنێی ئەمە بە تەنها بریتی نییە لەوەی کە بۆیە من بە وردەکاری باسی ئەکەم بۆی کە یانی هەندێک باشتر بیری لێ بکەینەوە ڕەنگە بۆ نمونە ناوچەی شاخاویمان هەبێ ئەگەر ئێمە بیر بکەینەوە چۆن سەرچاوەیەکی ئاوی خواردن لە ناوچەیەکی شاخاوی دابنێین زۆر زەحمەتە، ڕەنگە بۆ نموونە پێویستمان بە بەڕێوبەرایەتی بەرگری شارستانی هەبێ، واتە ئێمە ئەمانەوێت لەگەڵ هەموو لایەنەکانا کە لایەنی پەیوەندیدارن لە بابەتەکە contact دروست کەین. ئێستا ئێوە بە پێی ئەم کەمپینەی کە ڕاتانگەیاندووە بەتەمان چ ڕووبەرێک بتوانن ئاو دابین بکەن بۆ ئاژەڵەکان و بۆ باڵندەکان؟ ئێمە ئەوەی کە لە بەردەستمانە بەڕاستی ئێستا یەکەمین شوێن کە کێشەکە گرتوێتیەوە یانی بووە بە ناوچەی یانی گڵۆپی سووری بۆ داگیرساوە بریتییە لە دەشتی گەرمەسێری گەرمیانە ئەمە یەکەمین شوێنێتی دووەمین شوێنی بەشێک لە شاخەکانی قەراخ ئەگرێتەوە، سێیەمین ئەچێتە بەشێک لە ناوچەکانی دەوروبەری چەمچەماڵ و با بڵێین قادر کەرەم و ئەمانە ئەگرێتەوە، دوایی ئەچێتە مەنتیقەی عەسکەر، دوایی لەوێوە ئەچێتە شاخی قەرەسرت و با بڵێین دەشتی کۆیە بە تایبەتی. ئەم ئەبێ بە هێڵێکی هیلالی. ئەمە وشکە ساڵێکە بە تایبەتی بە دەرەجە ئەم شوێنانەی گرتۆتەوە بە تایبەت بۆ نمونە مەنتیقەی گەرمیان وەکو باسم کرد ئێمە ئەمانەوێ زۆرترین سەرچاوەی ئاوی خواردنەوە دابین کەین بەڵام ئەمەش کەوتۆتە سەر ئەوەی کە ئێمە چەند کۆمەکمان پێ کۆئەکرێتەوە کۆمەکەکەش بریتی نییە بەس بە تەنها لە بواری مادی بۆ نموونە هەر کەسێک ئەتوانێت لە بوارێکی کەرەستەیا یارمەتیمان بات چونکە ئەوەی ئێمە پێویستمان پێیتی تەنکییە کۆلی ئاو خواردنە بۆرییە خەڵکی خۆبەخشە بۆ ئەوەی کە بێت لەگەڵمانە ئەو ئیشانە تەواو کات بریتییە لە چیمەنتۆ بریتییە لە ئامێری گواستنەوە بریتییە لە کامێرەی چاودێری چونکە ئێمە ئەمانەوێت پڕۆژەکە جارێکی تر بە کامێرەی چاودێری ڕووپۆش کەین بۆ ئەوەی کە بەڕاستی چاودێری بە چۆنیەتی بەڕێوەچوونی ئەو پرۆسەیە کەین و زائیدەنیش ئێمە ئەو شوێنانەی کە نوقتەی ئاوی خواردنەوەی تیادا ئەنێین لە دەستی ڕاوچی و ئەوانە بیان پارێزین بۆ جارێکی تر ئەو شوێنانە نەبن بە شوێنی کۆکردنەوەی ئاژەڵ و ئێستا خەڵکانی. کاک ئاسۆ پێم خۆشە بەڕێزت قسە لەسەر ئەم بابەتە بکەیت کە کاک هاوڕێ باسی ئەوەی کرد پێویستتان بە یارمەتیەکی یەکجار زۆر و بەرفراوان هەیە لایەنە حکومییەکان تا چەند هاتوونەتە سەر خەت یاخود بەڵێنیان پێداون بۆ هاوکاری کردنتان؟ هەتا ئێستا ئەمڕۆ یەک ڕاگەیاندنی یەکەم ڕۆژی کەمپینەکەیە، وەکو لایەنی ئیداری هاتوونەتە پێشەوە، بەڵام وەکو لایەنی مادی هیچ هینێکیان نەبووە، خۆی لە ئەساس ئەمە ئیشی حکومەتە. دابینکردن و پاراستنی ژینگە و چەنەها دام و دەزگامان هەیە حکومییە و ئینە ئەبێت ئەوان بیکەن لە غیابی ئەوانە لە کەمتەرخەمی ئەوانە ئێمە هەستاوین بەم ئیشە و وەکو لایەنی مادی من وەکو خۆم قەناعەتم نیە هیچ شوێنێکی حکومی هاوکار بن بەڵام ئەو شوێنانەی کە ئێمە پێویستمان پێیانە بەڕاستی لایەنە مەعنەویەکەی پۆلیسی دارستان تەنسیقێکی تەواومان هەبێت لەگەڵیانا لە چوونە دەرۆ و چوون سەردانی شوێنەکان و دانانی ئەو هینانە و چاودێری کردنیان هەر بەڕاستی من وەکو شەخسی خۆم قسەکەم هەر ئەو چاوەڕێ لە حکومەت دەکەم ئەگینا گەر حکومەت بەو شێوازە ئیشی بکردایە پێویستی نەئەکرد ئێمە وەکو چەند ڕێکخراوێک کە ئەرکی ئەرکی ئێمەشە بەس لە پاڵ ئەمە ئەبا حکومەت بیکردایە و ئێمە پشتگیری حکومەتمان بکرایە هاوکاریمان بکردنایە و لەگەڵیانا بووینایە بە خۆبەخشی بەڵێ ئێمە دەستان لێرەوە خۆش بێ. داوا لە هەموو ئەو کەسانەش ئەکەن کە بە خۆبەخشی ئەتوانن لەگەڵمانا بن ئیمڕۆ یەکەم ڕۆژی کەمپینەکەمانە لە تا کەی ئۆفیسی درێژەی ڕێکخراوی ئەبێت؟ نالی لە ئۆفیسی ڕێکخراوی نالی لە گردی عەلی ناجی لەوێ ئەمڕۆ دەستمان پێکردووە یەکەم ڕۆژی کەمپینەکەیە هەر کەسێک بە خۆبەخشیش بتوانێت لەگەڵمانا بێ ئێمە لە خزمەتیان و مەمنونی بین. چەند ڕۆژ درێژە کێشێ ئەم کەمپینە؟ یان بە هەفتەیەک بەردەوامی؟ هەفتەیەک بە بەردەوامی لەوێ ئەبین. بە هیوای سەڵکەوتن، بە هیوای ئەوەی کە ئەم کەمپینەی ئێوە بە تەنها خۆتان نەبن، هاوڵاتیانیش لەگەڵتانە، ئەو ناوچانەی کە کاک هاوڕێ ئاماژەی پێ ئەو ناوچانەش خەڵکی ئەو ناوچانەش هاوکارتان بن بۆی کە بتوانن زیاتر کارەکەتان بەرفراوان کەن. دووبارە سپاس بۆ ئامادەبوونتان. زۆر زۆر خۆشحاڵ بووین. زۆر بە هیوای سپاس بۆ سەرکەوتن. ئێوە. ئێمە یەک شتمان هەیە عەفوم کە بۆی بیرمان نەچێتەوە ئەم پڕۆژەیە کە کۆتایی پێ هات ئەگەر بەڵێ. بتوانین بە وەکو ئەو پرۆپۆزەڵەی کە ئێمە بۆمان حازر کردووە جێبەجێی بکەین پاش کۆتایی پێ هاتنی یانی پڕۆژەکە ئێمە بەڕاستی ئەمانەوێ پڕۆژەکە بین بە بەڕێوبەرایەتی پۆلیسی دارستان بۆ بەڕێوبردنی پڕۆژەکە واتە بۆ نمونە پاش کۆتایی پێهاتن و تەواوکردنی پڕۆژەکە ئێمە پڕۆژەکە تەسلیمی ئەوانەکەین. هەر ئەو هەفتەیە نەبێ ئەوان بەردەوامی پێ بن لە کارەکە. نا ئێمە تا سێ مانگ تا هەموو هاوینی ئەمساڵ ئێمە خۆمان سەرپەرشتی پڕۆژەکە ئەکەین، بەڵام لە دوای ئەوە ئێمە پڕۆژەکە تەسلیمی ئەوان ئەکەین بۆ داهاتوو ئەوان ئەتوانن سوودی لێ بینن و بەکاری بهێننەوە. باشە باشە دەستان خۆش مەمنون بێت بۆ سپاس بۆ ئامادەبوونتان. ئێوە.